ئازادی تان باش، ئەی خەڵکی خۆڕاگری قەڵاو منارە، هاوڵاتیانی سەربەرزی دۆک و شیلادزێ و ئاکرێ و شێخان و کەڵەکچی و بەردەڕەش و زاخۆ و سۆرانی نەبەزی و تەنها یەک هاواری ئێوە، ڕۆژێک بۆ نان و ڕۆژێک بۆ ئازادی، بەسەڵاتی تووشی ترسێ کردووە کە تەنها لە ماوەی 48 کاتژمێری ڕابردوودا زیندانەکانیان پڕ کرد لە دەنگی ئازا و ئازاد، شەقامەکانیان کرد بە سەربازگا، هەرچی حەرەس و پاسەوان و شەقوەشێنەکانی بەردەمی ماڵەکانی خۆیانە هێنایان و کردیان بە گژی ئێوەدا. هاواری خەڵکی کوردستان بۆ نان و ئازادی، حکومەت بە گشتی و پارتی بە تایبەت سەغڵەت و تەنگەتاو کردووە، بە جۆرێک وێنەی سەربازگەیەکی بچووکی لە سنووری قەڵەمڕەوی خۆیدا دروست کردووە. دەنگی هاواری ئەمڕۆی مامۆستا و فەرمانبەر و پزیشک و کارمەندانی تەندروستی و پێشمەرگە و کەسوکاری شەید و خانەنشین و هاوڵاتی و کاسوبکار ترسێکی لەسەر دڵی ئەو دەسەڵاتە دروست کردووە، وەک ئەوەی پێی وترابێ ئیتر سەرەتای کۆتایی نزیکە. ئەمڕۆ بە حەرەس و پاسەوانە شەقوەشێنەکانتان کەوتوونەتە وێزەی خەڵکی خۆڕاگری شیلادزێ، تەنها لەبەر ئەوەی داوای ئەوە دەکەن وەک هاوڵاتیەکی ئاسایی بژین، ئێوە ئەمڕۆ چنگەکرێ لەسەر دەموچاوی مامۆستایەکی دەڤەری بادینان و دهۆک دەکەن کە ئێوە خۆتان و خێڵتان بە زێدی خۆتانی ئەزانن. ئێوە کە ئەمڕۆ لە ترس و دڵەڕاوکەی مانەوە و ڕۆشتنتاندا سوپای بارزان و زێرەڤانی و هێز و لیوا تایبەتەکانتان بە شەق بەربوونەتە جانی مامۆستایەک کە دوێنێ خۆتان و ئەمڕۆ نەوەکانتان فێری ئەلفوبێ دەکات. ئەی پێمان ناڵێن سوپای بەرزانەکەتان ئەو کاتە لەکوێ بوو کە شنگال و مەخمور و کەرکووکتاندا بەدەستەوە؟ ئەوان لەکوێ بوون؟ ئەم جێی شوجاشە لە سەری بڵند کە چەند ساڵە ڕاهێنانی پێدەکەن بۆ ئەمڕۆیەکتان هەڵگرتبوو کە بۆ خۆتان وەک ڕۆژی ڕەش و بۆ خەڵک سەرەتای ئازادیەکی ترە لە ژیاندا. سوپایە کە مێژووی حزبەکەی هەر لە نێوان بەرداشی هێنان و هاتنی ئەم هێز و ئەو هێزی وڵاتی بێگانەدا بووە بۆ سەر خاکی هەرێمی کوردستان. سەیر کە و بزانە لە ناو هەولێری پایتەختدا بەڕێوەبەری پۆلیسی هەرێم چۆن هەڕەشە لەو گەنجانە دەکات، وێنەی ناو مۆبایلەکانیان بسڕنەوە. وەک ئەو مامۆسایە دەڵێت حزبی دیموکرات ئازادیتان باش. ئێستا بەڕێز فەرماندا بەو یاسایانەی کاتی خۆت کە خۆت ئیمزاد کردووە ئەم هێزت بۆ کوێ هێناوە؟ بۆ پاراستنی سنوورەکانی هەرێمی کوردستان یان بۆ ئازادکردنی حەمرین، بۆ ڕزگارکردنی شنگال و مەخمورە یان کەرکووکی داگیرکراو و خاکفرۆشراو و نەوتتاڵانکراو، یان بۆ پاراستنی تخوبەکانی خاکی خێڵە؟ وەک پەرلەمانتارێک دەڵێت بەڵێ فەرماندەی هێز، هێزەکەت بۆ جانی ئێمەیە و بۆ پاراستنی نیشتیمانیش هێزی بێگانەیە، ئەی فەرماندە.